إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محمد صلی اللە تعالی علیه وسلم. ئینسانی ئیماندار کۆمەڵێ خەسڵەتی جوانی هەیە و سفاتی بەرزی هەیە کە بە ئەستەم لە بەرنامە و ئاینەکانی ترا دەست ئەکەوێ. ئینسانی موسڵمان کە قەراری دا لە دائیرەی ئیسلاما بێت، ئەبێ هەموو ڕەوشتێکی دەرەوە و ناوەوەی ئیسلامی بێ. نابێ زمانێکی ناموسڵمانانەی هەبێ و دەموچاو و وەجهێکی موسڵمانانەی هەبێ. نابێ هەڵسوکەوتێکی ناموسڵمانانەی هەبێت و لە لایەکی ترشەوە ئیدعای ئەوە بکا کە کەسێکی موسڵمان و خواناس و دامەزراو و دیندارە. عەزیزانم یەکێک لەو سیفەتانەی کە زۆر گرنگە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە خۆیانا دەستەبەری بکەن بەتایبەتی لەم زەمان و زەمینەی ئەمڕۆیە بریتیە لە خەسڵەتێک کە پێ ئەوترێ الانات. لە زمانی کوردیە لەوە ئەچێ ئێمە حلم و سەبر و ئونات و هەموو ئەمانە هەر یەک مەعنایان هەبێ، بڵێن هێمن بە، لەسەر خۆ بە، هادئ بە، حەوسەڵەت زۆر بێ، لەوە ئەچێ هەمووی بە یەک شت، بەڵام لە عەرەبیە جیاوازی زۆر گەورە لە نێوان ئەم وشانە هەیە، هەر وشەیەک کە بەکاریێ ئیلا مەبەست و مورادێکی گەورە لە پشتیەوەیەتی. وشەی حیلممان هەیە لەگەڵ وشەی ئوناتە، ئایا جیاوازیەکە لە نێوانیانا چییە؟ حیلم و حەوسەڵە بریتیە لەوەی کە ئینسان کەسێک مەزڵەمەتێکی هەیە لەلای، هەڵەیەکی کردووە بەرامبەری، مستحقی ئەوەیە عقوبەی بدا، سەوائون مناڵەکەیەتی، خێزانیەتی، ئەو کاربەدەسەیە، یان با بڵێن ئەو مۆزەفەیە لەبەردەستیایەتی و ئەم کاربەدەستە، هەر شێوازێک لە شێوازەکان توانای هەیە تەنفیزی کە، مستحقی عقوبەکەشە بەرامبەر، بەڵام تەحەمولەکە هێشتا عقوبەکەی نادا، محاوەلە ئەکا عوزری بۆ بێنێتەوە، بە یەکێک لە عوزرەکان عەیبەکەی دابشارێ و عەفوی بکا. ئەمە پێی وترێ حیلم لە زمانی عەرەبیە. ئەی ئونات بە چی ئەوترێ؟ ئەوەیە کە ئینسان بە سەریعی بڕیار نەدا، هەر واقیعێک لە پێش چاوی هاتە پێشەوە ئەو لەسەری بوەستێ، بڕیاری پەلەی لەسەر نەدا هەتاوەکو هەموو لایەنەکانی بۆ ڕۆشن ئەبێتەوە ئینجا بڕیار بدا. ئەمە سیفەتێکی زۆر بەرزی ئینسانیەتە. رب العالمین لە قورئانا زانایان ئەفەرموون لە چوار لاوە ئەم مەوزوعەی باس کردووە. یەکێک لەو بابەتانە ئەفەرمێ یا ایها الذین آمنوا اذا ضربتم فی سبیل الله فتبینوا. هۆ ئیمانداران ئەگەر قەرارە جیهاد کەن لە پێناوی خوایە و ئەچن ئەجەنگن لە پێناوی خوایە، پەلە مەکەن لە بڕیاراتا، لەسەر خۆ بن، چاو بکەنەوە، شتەکان ڕۆشن کەنەوە. ولا تقولوا لمن القی الیکم السلام لست مؤمنا. کەسێک کە یەت ئیعلانی موسڵمان بوونی خۆی ئەکا، ئێوە مەڵێن تۆ ئیمانت نییە، هەر بیکوژن و هەر جەنگی لەگەڵا بکەن. چونکە هەدەف لە جیهادی ئیسلامیە کوشتنی خەڵک نییە، هەدەف ئیعلای کەلیمەی خوا و بەرزکردنەوەی کەلیمەی خوایە. ئوسامەی کوڕی زەید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە یەکێ لە غەزوەکانە کەسێک کە زۆری بۆ موسڵمانان هێنابوو، لەوێ موسڵمانێکی شەهید کرد، لەوێ دانەیەتر، لەوێ دانەیەتر. ئوسامەی کوڕی زەید لەگەڵ کەسێکی ئەنساریە پەلاماریان دا خستیان. کە خستیان و کەوت زانی ئیتر تەواو مەجالی نیە ئەکوژرێ، هاواری کرد لا الە الا اللە. کەسە ئەنساریەکە گەڕاوە دواوە زەیدی کوڕی حاریثە کوشتی. کاتێک کە هاتنەوە هەواڵی نەسرەتیان دا بە پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئەمەشیان بۆ خۆشەویستمان گێڕایەوە، زۆر عاجز بوو لە زەید. چەند جارێک تکراری کردەوە وتی ئەو وتی لا اله الا الله تۆش هەر کوشتێ. والله یا رسول الله صلی الله علیه وسلم کان متعوذا، ئەویست بەوە خۆی پەنا با، خۆی بشارێتەوە لەم، ئەگەرنا موسڵمان نەبوو. افلا شققت قلبه،. ئەی نەئەکرا دڵی لەت کەی بزانی لە ترسا وتوێتی یان نا؟ ئەفەرمێ ئەمەندەی ئەم کەلیماتانە تکرار کردەوە سەرزەنشتی کردم ئەڵێ تەمەنام ئەکرد موسڵمان نەبم هەتاوەکو ئەو ڕۆژە بۆی تووشی ئەو شەرمەزاریە نەبم لە بەردەم پێغەمبەرا صلی الله علیه وسلم. فەرمووی ئەی ئوسامە كيف تصنع بلا إله إلا الله إذا جاءت يوم القيامة ئەگەر لە ڕۆژی قیامەتە ئەم وشەی لا إله إلا الله هات یەخەو بەرۆکی پێگرتی چی جوابی خوا ئەدەیت؟ کەوابوو لەسەر خۆ بە لە بڕیاردانا مەڵێ ئەم کەسە ترساوە بوو بۆ نا ئەمە سیفەت و خەسڵەتێکی بەرزی ئینسانی موسڵمانە ئەوە یەکەمین شوێنە کە خوای گەورە لە قورئانا باسی ئەکا. دووهەم شوێن یوسف عەلەیه السلام حەو ساڵی سجن ئەبینێ ناڕەحەتی و زەحمەت کاتێ پێ ئەڵێن وەرە مەلیک بانگتەکە نایەتە دەرەوە، نایە بە تۆمەتباریەوە بێتە دەرەوە یا فەزڵی مەلیکی بەسەرەوە بێ، تەحەمول ئەکا، ئەفەرموێ ما بال النسوة اللتی قطعن ایدیهن، ئەرێ ئەو ژنانەی کە دەستی خۆیانیان بڕی حاڵیان چیە و بۆ دەستی خۆیانیان بڕی، با شاهیدی بدەن ئینجا یەمە دەرەوە. هەتاوەکو خێزانی عەزیز، زوڵەیخا، نەیوت الآن حصحص الحق انا راودته عن نفسه، من بووم خراپەکاریم بەرامبەر ئەو کرد، یوسف تاهیر و پاکە، انه ملک کریم، یوسف علیە السلام بڕیاری نەدا بێتە دەرەوە، تا پەلەی نەکرد بۆی، خۆ سجنە ناڕەحەتە، بەڵام پەلەی نەکرد و هێمنی بەکارهێنا، ئەمە پێوتێ ئونات لە زمانی عەرەبیە. عولەما فەرموون رب العالمین بۆ ئاسمانەکان و زەوی لە شەش ڕۆژا دروست کرد، خۆ بە لەحزەیەک دروستە کرا بۆ رب العالمین، بە کون فەیەکونێک دروستە بوو، بەس بیوتایە کون دروستە بوون ئاسمانەکان و گەردوون. ئەڵێن لەبەر ئەوەی تەربیەی مەخلوقاتی بکا لەسەر هێواشی و هەنگاوەکانیان ورد بنێن و تەختیت و هەموو شتێکیان جێبەجێ کردبێ ئینجا هەنگاوەکانیان بنێن. لە لایەکی ترەوە لە قورئانی پیرۆزا ئەفەرمێ ان جاءکم فاسق بنبأ فتبینوا ئایەتێکی پیرۆزی تر ئەگەر کەسێکی فاسق هەواڵێکی بۆ هێنان ڕۆشنی کەنەوە ئیمانداران پەلە مەکەن لە بڕیاردانا. ئەو بوو لە زەمانی خۆشەویستا صلی اللە علیه و آله وسلم وەلیدی کوڕی عوقبە کە لە دوای فەتحی مەککە ئیمانی هێنا هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبەرەوەی کەسێکی گەورە و خۆشەویست صلی اللە علیه وسلم کە سەیری هاوەڵانی ئەکرد هێز و توانای ناو هاوەڵەکانی ئەخوێندەوە و باشترین کاری پێ ئەدات. بۆیە عەمری کوڕی عاص حەو ڕۆژ موسڵمان بوو و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کردیە سەرکردەی جەیشێک. وەلیدیش بە هەمان چەشن خۆشەویست ناردی فەرمووی بڕۆ بۆ لای بەنی المصطلق. بەنی المصطلق قەومێک بوون کێشەیان هەبوو. کێشەیان هەبوو لەگەڵ وەلیدا، وەلید کەسێکی لێ کوشتبوون. فەرمووی بچۆ بۆ ئەوێ زەکاتەکەیان کۆکەرەوە بیهێنەرەوە. تەبعەن وەلیدیش کە ڕۆژ ئەمە هەر لە دڵیا مابوو ئەترسا لەوەی کە خۆشەویستیش ئەویست ئەم بەینەیان کە ئاوا تێکچووە نەمێنێ ئیسلام هەموو شتێک ئەسڕێتەوە. وەلید لەگەڵ دوو هاوەڵی ترا چوون قەومی بەنی المصطلق هەموویان خۆیان ئامادە کردبوو تیرەکانیان بەرز کردووە بەسەر ئەسپەکانەوە وەستابوون چاوەڕێوان ئەکرد نوێنەری پێغەمبەر بێ صلی الله علیه وسلم و زەکاتەکەی تەسلیم کەن. وەلیدیش کە لە دوورەوە ڕۆشت و ئەم حاڵەی بینی سەیری کرد ئەمانە هەموو تیرەکانیان بەرزکەوە ڕمەکانیان بەرزکەوتەوە تەبان لە لە جەنگی عەرەبە و لە کاتی ئیستیقبالە لە هەردوو کاتەکانا ڕمەکان بەرزەبوونەوە ئەم وا تێگەیشت کە ئەمانە ڕمیان بەرزکەوتەوە بۆ جەنگ بە پەلە هاتەوە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم یا رسول الله واللهی ڕمەکانیان بەرز کردبوو بۆ شەڕ هەر باش بوو نەچوو. تازە ئەوانە مانعی زەکاتن زەکات نادەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڕیاری لەسەر نەدان فەرمووی ئەی خالد بچۆ سەیرکە گوێیان لێ بگرە ئەگەر گوێت لە بانگ بوو عەلامەتێکی دینی شەعیرەیەکی ئیسلامی تیا بینین زۆر لەسەر خۆ بە نەچی پەلاماریان بدەی بزانە چۆنە بێ ئەفەرمێ کاتێک کە وردە وردە خالید ڕۆژ لە دوورەوە لە شوێنەکەوە گوێی لێ بوو ئەوانە بانگ ئەدەن وردە وردە بەرەو مەدینە ژیەن خەبەری ناردەوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم یا رسول الله وەڵا خۆیان بەرەو مەدینەیەن بەڵام بانگ ئەدەن لە ڕێیا بینیم نوێژیان نەکرد فەرمووی لێیان گەڕێ با بێنە پێشەوە کە هاتنە پێشەوە هەموو زەکاتەکانیان هێنا وتیان یا رسول الله صلی الله علیه وسلم ئێمە سێ ڕۆژە چاوەڕێی تۆ ئەکەین نوێنەرەکەی تۆ نەهات زەکاتەکان بەرێ بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم ئوناتە ئەم هێمنیە ئەم لەسەرخۆییە وەهای لێکرد ان تصیبوا قوما بجهالة پەلاماری قەومێ بدەن دواییش پەشیمان بن لەوەی کە کردووتان. ئەمەی کە عەرزم کردن. هەموو لە قورئانی پیرۆزا کۆمەڵێ ئایات بوون باسی حلم و حەوسەڵەی ئینسانی موسڵمان ئەکا، ئەنات و لەسەرخۆی ئینسانی موسڵمان ئەکا لە بڕیاردانا. کورە ئێمە لە ڕۆژگارێکا ئەژین لە فەتوایا پەلەین، کورە لە کاروباری ژیانی خۆمانا پەلەین، ئەوەندە پەلەمانە فریا ناکەوین، شت بەسەر شتا ئەڵێین قسە ئەکەین، کورە مە سیفەتی ئینسانی موسڵمان نییە. تەسەور کەن یەکێک لەو شتانەی لە فەتوایە کەسێک هاتە زەمانی ئیبن عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هات وتی ئەی ئیبن عەباس ئەگەر کەسێ یەکێ بکوژێت تەوبەی بۆ هەیە ئەتوانێت تەوبە بکا؟ وتی نەخێر تەوبەی بۆ نییە قەت. کابرا ڕۆشت تەڵەبەکانی وتیان ئەی ئیمامی گەورە ئەی مفەسیری قورئان کورە چۆن تەوبەی بۆ نییە بەس مشریک مشریکیش تەوبەی بۆ هەیە مەگەر بمرێ بە شیرکەوە. فەرمووی ئێوە نازانن ئەم پیاوە کە هات شەڕەڕم لە چاویا ئەبینی ئەمبینی ئاگر ئەکاتەوە چاوی بەس بم وتایە تەوبەی بۆ قبوڵە کەسێکی ئەکوشت و تەوبە ئەکەم چونکە مفتی ئەبێ بزانێت چۆن ئەو کەسەکەیە فەتوە مستەفتی حاڵی چۆنە ئەبێ لایەنەکان سەیرکە ئەبەم کەلیمەیە کە وتم ئەو کەسە هێواش بوو هێمن بوو بۆیە ئەو کەسەی کە مفتیە ئەبێ بزانێت چۆن بڕیارات ئەدا لەوە چێ فەتوا بۆ تۆ شێوازێ بۆ کەسێکی تر شێوازێکی تر بێ. جاری وایە مامۆستایەکی ئاینی ئەبینی لە شوێنەکە شتێکی وتوە لە شوێنێکی ترا شتێکی تری وتوە زۆر ئاسایی لەبەرەوەی حاڵی ئەو شوێنە و مەقامی ئەو شوێنە ئەوە ئەخوازێ مەقامی شوێنێکی تر شتێکی تر ئەخوازێ. ئەم دینە عەزیمە ئەوها بچووک نییە بڵێ وەڵا یەک و یەک ئەکاتە دوو. کۆمەڵێ مەسائلی زۆر کورتی عەقیدەی ئیسلامی نەبێ کە ئیمان بە خوا و بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەندێک لەو بابەتان ئەوانی تری هەمووی ئیختلافاتە. ملیۆنان مەسئەلەی ئیختلافی لەناو ئەم پەیامە شیرینە هەیە کە ئینسانی موسڵمان ئەبێ واقعی کەسەکان و حاڵەکان و زەمەن و زەمینە بخوێنێتەوە ئینجا بڕیار بدا. حەتا لە عیلما فێربوونی عیلما نابێ پەلەت بێ بتەوێ بە دوو ڕۆژ بیتە زانایەکی زۆر گەورە. عیلم وردە وردە ئینسان فێرە بێ. حەتا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم رب العالمین ئەفەرمێ لا تحرک به لسانک لتعجل به. زوو زوو کەلیماتەکە مەڵێرەوە تەحەمول کە تا ئایەتەکە تەواو ئەبێ خوا خۆی جەمعیەکە خۆ خۆشەویستمان لە ترسی ئەوەی پەیامەکە بە گەورەی بگەینە پەلەی ئەکرد رب العالمین نەهی لێ کرد بۆیە ئینسان لە عیلما حەتا ئەبێ زۆر هێواش زۆر لەسەر خۆ زۆر هێمن بێ یەکێک لەو بابەتانەی کە ئەمڕۆ زۆر گرنگە ئێمە دیراسەی کەین لەسەر خۆی لە ئینکاری مونکەرە ئەگەر مونکەرەکەت بینی وەکو فیشەکە شێتە هەڵمەچۆ ئەبێ سەیر کەی ئەم مونکەرە بۆچی کراوە، کێ کردوویەتی، لە پێناوی چیا کردوویەتی، کێ بۆی هەیە ئینکاری ئەم مونکەرە کات، تۆ بۆت هەیە یا حاکمی موسوڵمانان؟ ئەبێ ئینسانی موسڵمان چاو کاتەوە، بۆیە عولەما ئەفەرموون لە باسی سەیدنا موسا و خەضر عەلەیه السلام لە سوڕەتی کەهفا ئەڵێن خۆ هەموو ئەو ئیشانەی کە کردی موسا ڕێگری لە خەضر کرد هەمووی ئینکاری مونکەر بوو، بەڵام هیچی لە شوێنی خۆیان نەبوو. وتی بۆچی مناڵەکەت کوشت، بۆچی سەفینەکەت کون کرد، بۆچی ئەم دیوارە ڕووخاوەت ئەمان نان نادەن تۆ دیواریان بۆ ڕێکەکەیتەوە؟ ئەمە هەموو قسەکانی تەواوە هی موسا عەلەیهی سەلام ئینکاری مونکەر ئەکا بەڵام لە غەیری شوێنی خۆیە. بۆیە عەزیزانم ئەمڕۆ ئێمە لە ناو فیتنەیەکی زۆر ئاڵۆزاین لە جیهانی ئیسلامیە، هەمیشە و هەمیشە موسڵمانان مەشغوڵ ئەبن یا بە ئینکاری مونکەرێکی بچووکەوە هەدەفی گەورەیان لەبیر ئەچێتەوە یان دوژمنێکی وردەڵە ئەبینن دوژمنی سەرەکیان لەبیر ئەچێتەوە. جاری وایە شێتان بەو زەبەلاحیە لەبیر ئەچێتەوە لەبەر دراوسێیەک گۆرانیەکی بەرز کردوێتەوە. کورە بزانە شێتان لە کوێوە زەفەری پێ هێناوە. ئەنواع ئەمڕۆ گرتە ڤیدۆ و ئەنواع هەواڵات و ئەنواع درۆ، بەڕاستی بۆتە زەمەنی درۆ. تۆڕی کۆمەڵایەتی ئەکرێ ئینسان فائیدەی لێ بکا، ئەکرێ عیلمی تیا پەخش کا، ئەکرێ فەرمایشتی پێغەمبەر صلی اللە علیە وسلم تیا بڵاو کاتەوە لەسەر یەک. ناکرێ لە خۆتەوە بنووسی، ئیحتیمالی هەیە بە حسابی خۆت ئینکاری مونکەر ئەکەی بەڵام غەڵەت ئەکەی. نابێ ئینکاری مونکەر کەی، بە گوناه لە کۆڵە ئەنووسرێ لە ڕۆژی قیامەتا. ئەبێ چاو کەیتەوە، لە هەموو شوێنەکە فەرمان بە چاکە ناکرێ. مومکینە تۆ بچیتە ماڵێکەوە پڕ بێ لە خراپە، تۆ نابێ ئینکاری کەی چونکە زەمەن و زەمینەی ماوە. یان شوێنێک زۆر جێگەی ئەوەیە کە تۆ چاکەی تیا بڵێی هێشتا زەمینەت بۆ نەڕەسانەوە لە خۆتەوە چاکە مەڵێ لەوە چە چاکە بە خراپ بگەڕێتەوە بۆ سەر دین. بۆیە دائیمە لە ئەمڕۆیا بە تایبەتی کە هەموومان مەجالی نووسینمان هەیە، مەجالی تەعلیقاتمان هەیە، ئەبینی کەسێک کوفرێکی سەریحی کردووە، مەچۆ دای مەگرەوە بە comment نووسین و خراپە وتن بەرامبەری، تەحەمول کە پێش و پاشی ئەم کەلیمەیە تۆ ئاگا لێ نییە، بڕاوە، هێنراوە، ئایا حەقیقەتی هەیە چۆ ئەبێت دەیان مەسائیل سەیر کرێ ئینجا تۆ ئەو کاتە بڕیار ئەدەی ئایا ئینکاری مونکەرەکە ئەکەی یان نا. ئەزانن ئینکاری مونکەر حەتا دوای تەوبە ناکرێ؟ مومکینە ئەم کەسە ئەم هەڵەی کردووە تەوبەی کردبێ. تەوبەی کردووە لە شوێنی خۆی، تۆ لێرەوە حەیای ئەبەیت و خەریکی هاوکاری شەیتانی بۆ ناشرینکردنی ئەو. بۆیە ئێمە لەم زەمەنە زۆر پێویستمان بە هێمنییە لە ماڵەکانمانە، لە دەوروبەرمانە. ئەبینی مناڵەکەت هەڵەیە ئەکا، خێزان هەڵەیەک ئەکا، ئەبێ زۆر لەسەرخۆ بی هەتا هەموو لایەنەکان ببینی. هاوەڵەکەت هەڵەت بەرامبەر ئەکا، هاوماڵەکەت، دراوسێکەت، هاوگوندەکەت، هاوشارەکەت. ئەبێ ڕۆشنی کەیتەوە، هێواش بیتەوە، هادئ بیتەوە، ئەم سیفەتە بەرزەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە خۆتا بەرپا کەی هەتاوەکو بتوانی ئێرەت بەهەشت بێ و بەهەشتی هەتا هەتاییش چاوەڕێت کە. خوایە گیان لە سەرجەم گوناهەکانمان ببورە، هێمن و ئارام و لەسەر خۆمان کە یا رب العالمین. دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە اسم اعظمت، کەڕەم و ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، تۆ خۆت خاوەندی هەموو بەخشندەیی و دەوڵەمەنیەکانی، یا ئیلاهی تەنها هانا بۆ لای تۆ ئەهێنین، ڕکوع لەبەردەم تۆیا ئەبەین، سوجدە لە پێناوی تۆیا ئەبەین، دەستی زەلیلی دوعا تەنها بۆ تۆ بەرزەکەینەوە، دە یا ئیلاهی ئەوەی چاکە بۆ دین و ژینمان پێمان عەتاکە، ئیلاهی ئەم عەبدانە ڕوویان کردۆتە ئەم ماڵەی تۆ، هەرچی ئەیانەوێ و داوای ئەکەن ئیلاهی بۆیان گیراکە و پێیان عەتاکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئی ئاینە عەزیمە و ئێمە ئەخلاقی بەرزێ فرە فرە گەورەیش پێ باسی کردنمێ کە ئێمە ئیماندار ئەشم چەنیشا بیمێ یۆجا صفەتە بەرزا ئێمەی ئیمانداری ئانە فرە سەر وێ بیمێ وێ ماوە قەراراتی بەر نەکەرمێ پەلە نەکەرمێ چا چێوانە کە قەرارە هەنگامەشا پێ بنێمێ. ئەنەس و کوڕ مالیکی خاوم و پێغەمبەری صلی اللە علیە وسلم پێما گێڵنەوە فەرماوە التأنی من اللە والعجلة من الشیطان هێواشی و هێمنی سەروەیی جە خوایون جل جلاله عەجەلە و پەلەکردەی جە شەیطانون. ئەشەجی کوڕ قەیس یونجە سەحابەکە پێغەمبەری صلی اللە علیە وسلم وەشەویست فەرماوە دوێ خەسڵەتێڵ چەنە نێ ئەی ئەشەج خوا جل جلالە ئی دو سیفەتۆ تۆش فرە وەشێ گەرەکێنێ یەکەم شا حلمە ئەنە کاتێک کە تووڕە بیەی کەسێ و مستحق عقوبەی بی توانای چڵ بی عقوبەکەش مای حلم معناکەش ئینەنێ و ئوناتی چڵ سەنەن سەر وێنی هێمنەنی هادی ئەنی هەنگامەکاڵ فرە بە هێواشی منی سعد کوڕ ئەبی وقاسی ڕەزا و ڕەحمەت خوای ژوەنە بۆ فەرماوە، التوئدة خیر کله الا فی عمل الاخرە، هەرچی هێمنی و سەروەیی و حەوسەڵەیین ئینسانەنە گر خەیر و بەرەکەتە، ئیلا هەرمانە ئاخرەتێ نەبوو هەرمانە ئاخرەتی لەن پەلەکەر. فەرماوە ئایەتە پیرۆزەکەی قورئانی نە ئامان کە وعجلت الیک ربی لترضی موسی فەرماوە پەلەم کەر خوایە وەرو ئاە تۆ جەوێم ڕازی کەر و پێناو قیامەتی نە وسارعوا الی مغفرة من ربکم پەلە کردێ پێ مغفرەت و داوا عەفوێ جە خوای کە گوناهێ تا کەر زوو تەوبە کردێ یا زەکەریا علیه السلام فەرماوە انهم كانوا يسارعون في الخيرات پەلە کەرێنێ ئەچا هەرمانە خەیرانە کە جێبەجێش کەرێنێ کە باس باس و قیامەتی بە هەرمانە و قیامەتی بێ طبیعەت و ئینسان نیشانەنە وەکان وكان الإنسان عجولا ئینسان صفەتێ وەشتەنن کە صفەت و پەلەکردەی و عجولیە ئەشم وش هێمن کەرۆ وش هادئ کەرۆ پەلە نەکەرۆ وەشەویست فەرمایشتێ وەنە فەرماوانش التؤدة سەروەیی و هێمنی و هادئی و حەوسەڵە گەورە ئینسانی موسڵمانە نە بەشێ وەنجە 24 بەشە و وەحی نبووەت ئەگەر کەریش بە 24 بەشێوە بەشێوەش بریتە جە سەروەی ئەخلاقی بەرز و پێغەمبەرایەتین حتا دوعا کردەیتە نە وەشەویست فەرماوە یستجاب لأحدكم ما لم يعجل ئەگەر کەسێەوە پەلە نەکەرەوە نە بەس پەلە نەکەرەوە خوا جوابژمەوە فەرماوەشە چەنی پەلە نەکەرەوە واچ وەڵا دوعام کردەوە خوا گیران نەکردن. ئێمە چەنی حەوسەڵەمان پێ دروست بۆ یەکەم دائیمە تەماشا و عاقیبەت و هەرمانەکەمان کەرمێ ئەچا دەقیقەنە ئەچا لەحزەنە کاتێک کە تۆ تووڕە بیەنی خەریک و ئەنێنی کە بڕیارێەوە دەی سەر و چێوێ پەلە مەکەرە بڕیارەکە سەرماوە تەماشا کەرە نەوەکو عاقیبەتە نە پەشیمان بیۆ زانی چەند کەسێمە ئێمە ئەچی فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتی و چێوانە من ویسمێ چێ و دمای چەنش پەشیمانن چی چووکە پەلەما کردن. ئەشم فرە سەر جای چانە کەسێ وە نامێ وە ناشرین و پەمیزۆ مۆبایلەکەتە جوابش ماوە تەحەمول کەرە سەبر کەرە ئەچی ئەچی تەماشۆ کردەی عاقیبەتی نە دائیمە ئینسان کارە سەرمە سەروێ بۆ دووەم ئا کەسێک کە هێمنێنێ هادی ئێنێ هێواشێنێ دلە کۆمەڵگاینە تۆ ئەشم چەنی شابی ڕەفاقەت و ئانیشا کەری هێمن بیو چەنی کەسە ورشەیەکە و چەنی کەسە کاڵفامەکە بی تۆ چ کاڵفام بی چەنی شا دائیمە چەنی خەڵکانێ بە کە هێمنێ و سەر و وشابێ یەرەم ذکر و خوای فرە کەرە چونکە عەجەلە جە شەیتانیون حتی ذکر و خوای فرەتر کەری شەیتان چاڵ دوورترە هێمنترنی سەر وێترنی خوای یان داوا وەنە کەرمێ هێمنێ ما کەرە هادی ما کەرە بەرەکی خێری ما وەنە کەرو. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمكم الله. الله أكبر الله.